بسم الله الرحمن الرحیم و به نستعین. عزیزانم، لە هەڵلقەی کۆتایی لە علمی بەیان بەیەکتر شاد بووینەوە. دێینە سەر کۆتا بابەت لە علمی بەیان کە بابەتی الکنایە. بەچی مامۆستا وشمن گوتنی مەلاکان دەڵێن الکنایە، بە چینایە گوتی کابرا بە چینایە تەلاقی دایە. بە کینایە و بابەتانە لە علومی شەرعیشدا و لە بەلاغەیە، بەلاغە شەر هیچ جزئەکە لە علومی شەرعی، بەڵام لە ناو فقه و بابەتانشدا دووبارە بەکار دێتەوە و نەمامۆستا ئەحمەد تەواوە. دەکەواتە بابین بزانین کینایە ئەوەلەن چەند جۆری هەیە، معنای چییە؟ پێشەوەی بێمە سەر ئەوەکەی بەڕاستی هەندێک پێویستمان بە هەندێک مقدمات هەیە. ئەوەلەن معنایەکەی کینایە مەصدەرە لە کەناوە هاتێک، یعنی چێ؟ بالضبط. مەها مثلا لە باتی ها کونیەشمان هەیە، کونیە وەنیە لە ئەتوو کەنە، یعنی شتێک شاردیەوە، کەنە شاردیەوە. مەسەلەن کە دەڵێ من لە باتی ناوی بینم کونیەی دەینم، ئەتوو کە کونیەتی نا ناو چ لێ کرد؟ ناوەکە شاردەوە. باشە، ئەوە لەلایەک. لەلایەکی دیکە بزانین کینایە مەبەستمان پێ شاردنەوەی شتەکە بە ئیشارەتێک بە شتێکی کە باسی دەکەین، وەنیە؟ بین بزانین ئەرکانەکانی چییە و جۆرەکانی چییە، لەبەرەوەی ئەو ئەرکان و جۆرانە ناو ئێرەدا ناو کتێبەکەیدا نییە. باشە، ئەرکانی کینایە، ئەرکان، ئەرکانەکان، ئەرکان الکنایە، لۆ لە تەنیشت دەنووسم. ئەرکان الکنایە دوو جۆرمان هەیە. بنووسە المکنە منه وعنه. المکنە عنه، منه عنه. ئاها، مەبەستمان پێ مکنە عنه و مکنە منه چییە؟ مکنە منه یعنی کنایەتەکەی پێی کرا، باشە لەوی کرا. مکنە عنه یعنی ئەوەی کە شاردرایتەوە کە مەبەستەکەیە، یعنی کورت و مختصر چۆن طبعا کنایە ئەتو قسەشی دەکەی دوو مەبەستە، قسە دوور و مەبەستە دوور و مەبەستە نزیکەکە. باشە، مەبەستە دوور و مەبەستە نزیکەکە. مکنا منه نزیکەکەیە، عادەتەن باس کراوەکەیە. باشە، مکنا عنه چییە؟ دوورەکەیە، مەبەستە دوورەکەیە، دوورەکە لۆ دوو المهم دوورەکە، وەروەها شاراوەکەیە. باشە، یعنی ئێستا مەسەن کە دەڵێم بۆ نمونە دەڵێم کاکە ماشەڵڵاه ئەتون گۆش دەرگەتان گەورەیە، جاری دەو نمونەیم باس کرد، دەرگەتان گەورەیە. باشە، دەکرێ دەرگەتان گەورە بیان نا؟ دەکرێ، یعنی ئەو شتێک نییە بریم مەنع بۆ ئایا. بەڵام لێرەدا پرسیارەکە لێرداوەیە دوو مەبەستەیە لە ئیشەکە یان نا؟ دوو مەبەستەیە. مەبەستە نزیکەکە چییە؟ دەرکەتان گەورە، حەجمی دەرکەتان مەسافەکەی گەورەیە. مەبەستە دوورەکە ئەوەیە کە مەبەستم ئەوەیە میوانتان زۆر دێ. باشە، دەکەواتە مەثەلەن کە دەڵێم ماشاء الله بابكم واسع، مکنا من هوەکەیە. ئەمما مکنا عن هوەکە کە مەبەستە دوورە و شاردراوەکەی کە ئەنگۆ ماشاء الله كثير الضيف یان کەریمن، بەخشەرن، خەڵک لێ تەبعتان خۆشەیان، لێ خەڵک زۆر سەردانیتان دەکا، خزم دۆستن. باشە، دەکەواتە ئەوە وەکو ئەرکان. با بێمە سەر جۆرەکان. ئێستا زانیمان وەنیە مکنا منه مکنا عنه چییە و کنایە معنای چییە و معنای دوور و نزیکەکەی هەیە وایە، و معنە دوورەکەم زیاتر مەبەستە لە معنە نزیکەکە. بێمە سەر ئەنواع. ئەنواع ئەوجا دووبارە لە تەنیشتی ئەنواع الکنایە. ئەنواع الکنایە سۆ جۆرمان هەیە. باشە، کنایەتون بنووسە، کنایەتون عن صفة، عن صفة، عن موصوف، عن نسبة، عن نسبة. باشە برام. دەکەواتە ئێستاکە ئەمە کنایەکمان هەیە پێ دەڵێن کنایە عن صفە. کنایە عن صفە یعنی چ؟ یعنی ئایا صفەکە مەحذوفە یان مەوسوفەکە مەحذوفە کامیانە؟ لێرەدا لە کینایەی صفە و مەوسوف ناوەکە چی لێ دێ؟ کە دەڵێن کینایەتەکە شاردنەوەکە عن صفە یعنی صفەتەکە چییە؟ صفەتەکەیە مەحذوفە. کنایە عن صفە یعنی لەبارەی چێوە دێ؟ لەبارەی صفەتەکەوە دێ. یعنی من دەمەوێت برێم کاکە ئەنگۆ مارت ئەنگۆ خزم دۆستن صفەتە یان نا؟ بەس دەرم چییە؟ دەرگاتان گەورەیە. باشە ماشەڵڵا ماڵتان گەورەیە سەقفی ماڵتان بەرزە. لێرە ئەو سیفەتەی کە دەمەوێ مەعنا دوورەکەی شاردیتمەوە یان نا؟ شاردیتمەوە لۆیە کنایە عن صفەیە. باشە ئەمما کنایە عن موصوف عن موصوف یعنی لەبارەی مەوصوفەکەوە دێ یعنی مەوصوفەکە چییە؟ مەوصوفەکە لێرە مەحذوفە. مەحذوفە مەوصوفەکەی کە مس دەیدەمە پاڵ ئەو مەحذوفە کە مەسەلەن دەڵێم چ مەسەلەن دەڵێم ها ئەوە مەسەلەن دەڵێم دەست گەورەکەش هات دەست دەست گەورە ناوم هینا ناوم نەینا سیفەتەکەی منە دەستی گەورەیە دەستی گەورەیە دەست گەورەی مەبەستم نەگەوت دەستی گەورەیە ینی دەکرێت دەستی گەورەیە مەبەستم پێ چییە؟ دەکرێ مەسەلە ئایا مەبەستم پێ زوڵمە یان مەبەستم دەست گەورە یان دەستی کراوێ پارە زۆر دەبەخشی وە نییە؟ ئاها دەکەواتە لێرە عن موصوف ئەو کەسێک کە وەصف کرایە بە دەست گەورەی ناوی ئەوم نەینا باشە سیفەتەکەم هینا دەکەواتە عەکسن یان نا عەکسن بەس ئەلێرە کاکە ئەلێرە یەک زەئیگەن لە دەردابنێ هەر بنەکەی دەکەمەوە ئێ دەرم لۆ نابتۆرەوە لێ دەکەم تو مەسەرەکەی دیتی کنایە عن صفە لەگە کنایە عن موصوف یەکسانە بە کنایە عن نسبە باشە لەبەرەوەی لەوێندە صفە و موصوف دیارە بەس ئەمن نایم با بڵێن صفەتەکەی ڕاستەوخۆ بدەمە پاڵ موصوفەکەی نا دەیدەمە پاڵ شتە کە کە هی موصوفەکەیە باشە شتە کە متعلقە کە شتێک متعلقە بە تو باشە نارێم دەرم نارێم ئەحمەد بەسەر مامۆستا ئەحمەد ماشەڵڵا ئەوەیە چ پێ دەرێن بە علمە نا دەچم وەسفی شتەکی کە دەکەم شتە کە متعلقە بە تو دەڵم ماشەڵڵا جلکەکانی وان ئەها جلکەکەت متعلقە بە تو یان نا متعلقە بە تو وەسفی جلکەکەتم کرد دەکاتە ئەحمەد کە مەوسوفەکەیە و سیفەتەکەی کە دایتمە پاڵ هەمووی مەوجودە سیفە و مەوسوف هەردووک مەوجودە بەس سیفەتەکەم دا پاڵ شتە کە متعلقە بە مەوسوفی. جارێ شتە لەوانەیە زۆر وازح نەبوو نییە هەتا نمونە نەبی کاکە تو پێشەوەی بێمە سەر شەرحی کنایە مهمە لۆیە پرسیارەکە لێرە کنایە هل الكناية جزء من المجاز أو حقيقة؟ لۆ مامۆستا دیۆ نیو ئەمە لە مەجاز دەخینین ئێ کاکە پرسیارە ئەمن گۆتیتم کە من دەڵێم کینایە یان وەکی گۆتن چینایە کە من دەڵێم دەرگایان فراوانە و نییە تەحەمولی ئەوە ناکە بزە بە دەرگاکەی فراوان بی تەحەمولی ئەوەش ناکە معنایەکی مەبەستەکی دوورترم و شاراوەم هەبی کینایەکەی کە مەبەست پێ میوانتان زۆر و میوان دۆستن با بەس وەرەوە سەر مەجاز وەرەوە سەر مەجاز وەر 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 وە هاتمە سەر مەجاز کە من دەمگۆت شێرەکم دیت شێرەکم دیت ئا تەحەمولی ئەوەی دەکرد کە بزەبت شێرم دیتبی لەسەر مینبەری خوتبەی دەدا تەحەمول دەکا تەحەمول ناکە لێرە تەحەمول دەکا لەکینا مەبەست یەکەم یە مەبەست یەکەم نزیکەکە کە بەڵێ دەرگایان گەورەیە تەحەمول دەکا بەس لێرە تەحەمول ناکا ئەها لۆیە دەڵێم ئایا مەجازە یا مەجاز نییە لۆیە لە کینایدا خیلاف هەیە کە ئایا مەجازە یان مەجاز نییە مەجازە لە ڕوەک لەبەرەوەی مەبەستە چ کەشم پێ مەبەستە مەجاز نییە لە ڕوەک لەبەرەوەی یەک مەعنا نزیکەکە پێی مومکینە دوو کە قەرینەی تێدا نییە چ چ چ قەرینەی تێدا نییە و مەعنا نزیکەکەش تێدا دەکرێ مومکینە مەبەستم بی باشە. بەس ئەولا مەعنا نزیکەکەی لەو لای کە گۆتم رأیت اسدا یخطب علی المنبر مەعنا نزیکەکەی کە من شێرەکم دیتێ خوتبەت دا ئەوە بە هیچ شێوەک مومکین نییە و قەرینەشی لەگەڵدا لۆیە مەجازە 100% جا ئیستیعارە بی مرسل بی هەر شتێک بی. وەرە سەر ئەولایە ئەولایە کە دەرم دەرگایان گەورەیە مومکینە مەعنا نزیکەکە مەبەست بی وەکی هیچ ئەوە چ تێدا نییە باشە قەرینەش تێدا نییە لۆیە خیلاف هەیە لۆی ئوسلوبەکی تایبەتە بەڕاستی کینایە. باشە ئێستا مقدمات و هەمووشتمان خیند ئەوجا وەرە. ئاها والله ئەوجا تو دەرێ سەتا پەنجای مەجازە مەجاز نییە ئەو هەمووی هەیە ئەو ڕەئیانە هەمووی هەیە ئاها بابین إذا قلت هي بعيدة مهوى القرط ئەوەی حتى قرطیش بێدەم قرط یان قرط چییە چییە تەمشاکە ی ئافرەتانە گوارە دەڵێ ئیە بەعیدە مەهوە القرطی دەرێ کاکە وەڵای ئەوە ئەوەی چ پێ دەرێن گوارەی لەسەر شانی زۆر دوورە یعنی مەبەست پێ چیە ملی درێژە عفریم نانا چ ماشاءالله زیرەکی أو هذا الطعام تأكل أصابعك إذا طعمته. دەڵێ دەڵێ ئەوە ئەو خواردنە پەنجە لەگەری دەخۆی ئەگەر بیخۆی باشە. أو هو كثير الرماد یان کابرا خۆڵەمێشی زۆرە باشە. فهو کنایة عن مراد لم تصرح به. کاکە وانە مەبەستت پێشتەکە کە دەرێی گوارەی لە ملی دوورە و یانەوەتە کاکە پەنجەت لەگەری دەخۆی یانەوەتە کابرا خۆڵەمێشی زۆرە مەبەستت پێشتەکی گیە. باشە کنایەتەکە شاردنەوەی مرادەکە کە لم تصرح به بە صریحی نەتینایە ولكنه مفهوم من, من اللفظ على وجه اللزوم. بەڵام بەڵام لە لەفزەکەیدا تێدەگەی مەبەستەکەی تێدەگەی. فالأول كناية عن طول العنق. یەکەمیان بعيدة مهوى القرطي ئەوە يعني ملی درێژە. والثاني كناية عن حلاوة الطعام ولذته. دووەمیشان کنایەتە لەسەر چێ خۆشی خواردنەکەی کە ئەتوو خواردنەکە نامینێت چ دەکەی؟ پەنجەت لەگەری دەخۆی ها پەنجە نەخواردن بە تەواوەتی خۆر مەبەستی خواردن کە لێسانەوەی لەگەری ها پاش خواردنی عادەتەن کابرا ئەوەندە خۆشە تامی خواردنەکەی عادەتەن کە بە دەستی دایان خوارد وەنیە لەسەر دەستی ما دەستی لە خۆی لەگە دەخوا وەنیە ئاها والثالث كناية عن الكرم. و سێمیشان کنایەتە لەسەر کەڕەم لۆ کابرا خۆڵەمێشی زۆر بی لۆ کنایەتە لەسەر کەڕەم و ڕێز و بەخشین. بۆی وەختی خۆی ئاگر کردنەوە بە چ بوو شیو لێنان؟ بە دار بوو. کابرا زۆر شیو لێ بنێ چی زۆر دەبی؟ خۆڵەمێشی زۆر دەبی. ونیە؟ دەکەواتە ڕەماد زۆر لە کابرایەک ڕەمادی وەختی خۆی زۆر با یعنی شیوی زۆر لێ دەنا شیوی زۆر لێ بنێ یعنی میوانی زۆر دێ یعنی کەریمە. بابینە سەر ئیضاح. دەڵێ، اتفق البلغاء ان الکنایە ابلغ من التصریح، ئیتفاقیان هەیە کە کینایەت کردن زۆر بەلیغترە لە چ؟ لە تەسریح و بە سەریحی برێ کابرا برێ وەڵای کەریمە نا برێ کاکە وەڵای خۆڵەمێشی زۆرە وەڵاویان بە قوەترەوە نییە هەموو عاقلێ هەموو کەسە شتی ناگە ئیلا عاقل نەبی ئاها وهي تشبه المجاز تشبه المجاز عفوا کە بە مەجازی دەچی ئەها لێرەش دەرێ چ شێخ دکتۆر عبدالعزیز بن الحربی دەڵێ چێ؟ تشبه المجاز بە مەجاز دەچی گوتی مەجازەکی نا تشبه المجاز إلا أن المجاز يمنع فيه إرادة المعنى الأصلي. بە مەجاز دەچی بەڵام هەرچی مەجاز معنى ئەسلیەکە پێیدا ممنوعە منع ناکرێ مەبەست پێوە بێ. والكناية لا يمتنع فيها ثبوت المعنى الأصلي. بەڵام هەرچی معنى ئەوەکەیە کنایە ثابت بوونی معنى ئەسلیە نزیکەکە مانع نییە دەکرێ. ألا ترى أنك حين تقول فلان واسع الصدر؟ نابینی کاتەکە دەڵێ فلان واسع الصدر سینیشی فراوانە. کنایة عن صبره وحلمه. کنایەتە لەسەر چ؟ لەوەی کە دەڵێ ئەمەش بە خۆشمان دەرێ کاکە کورە هەندێک سینت فراوان بووە نییە؟ هەندێک سینەت فراوان بێ یعنی مەبەست پێ ئەوەیە کە بە سەبر و بە تەحەمولە. باشە؟ ئێ باشە أن يكون وأنه يمكن أن يكون واسع الصدر حقيقة. ئەها ناکرێ کابرا بە خۆی سینگیشی پان بی وایە سە مەسەن من سینگم مەسەن پان نییە بەس ماشەڵا هەیە هەر بە خۆی ئەو هەیە نەچوویتە گەمەی ئاسنیش ئا هەر بە خۆی سینگیان پانە ها تەڵەبەم هەیە ئەو هەیە بە خۆی ناستەوە گچکەشت ناستەوە بەس بە خۆی ماشەڵای لێبی ئێسکی پانە دەکەواتە ئەو بە خۆی جسمی وایە وەنیە دەکرێت دەکرێ مادام دەکرێ مەنع نییە دەفتەکی نییە. باشە کە دەرێی وسع صدرك یان فلان واسع الصدری هیچ کا قەرینەکەی برێ وەڵی مەنع دەکا کە مەبەستم پێ ئەوەیە کە جسمی سینجی پانە ها؟ نا هیچ قەرینەک نییە. باش. أنه يمكن أن يكون واسع الصدر حق. وكذلك حين تقول كناية عن كرمه. کاتێک هو كثير الرماد کە گوتمان کنایەتە لە شتیە لە ئەوەکەی لە کەڕەمەکەی کە دەڵێن زۆرە خۆڵەمێشی زۆرە. وأما المجاز فلا يصح فيه إرادة المعنى الأصلي مطلقا. بمطلق بەڕەهایی ناتوانین مەبەستمان پێ معنى ئەسڵەکەی بی. ففي نحو خطب بنا اليوم بحر أو بحرك خطبة لبوداين. لا يصح أن يراد منه المعنى الأصلي. ناكري برين والله بحرك خطبة لبوداين إلا كسكك بعلمه. دكواتا. ولهذا اير مهمة. ولهذا قالوا في تعريفها. لو باري تعريفي كنا قلت لفظ أو التعريف كيتي ختي لبن دميمة. لفظ نريد به لازم معناه. آه لفظك أريد به تي. تي ما بس ما بيتي لازم معناه. أو معناه كملازمتي لقريتي يعني هاڵی دەگری. باشە؟ ینی خودی با بڵین شتەکە مەبەز نییە. معنی بەڵکو چ دەگەێنی؟ خودی لەفزەکە مەبەز نییە. خودی ئەو مەبەز نییە دەرکەتان گەورێن. نە مەبەستمە چ دەگەێنی ئەو لەفزە کە دەرین لەوازم. لۆ ئێمە تەفسیر بە لەوازمان هەیە نییە؟ لۆی بڕۆ لە مفەسیرەکان زۆر زۆر طبیعی ئەهلی سنە لە تەفسیری حتی ئەسماء و صفاتیش دەڵێ کینایەتە لەبارەی فلانەوە. ها كرادي ما ما نقول صفات ولا اسماء صفاتي ما نبي تفسير بمجاز بكين ونيا اه طبعا نبي. والله ما خكينا مجازة. أها. أو ليرة بابتك. باشا. دينا سري طبعا. لازم معنى مع جواز إرادة المعنى الأصلي. بلام جائزة دكري معنى أصلي كشم بيما بس بي. لأنه لا قرينة تمنع من هذه الإرادة. هيك قرينة جنيك أو معنى ب ما بز نبي بشارتوا. والأمثلة المذكورة توضح ذلك. أو نمونانش كباسكلا هم فالمرأة الطويلة العنق إذا أردنا أن نصفها بذلك تصريحا قلنا هي طويلة العنق. دڵێ ئافرەتەی کە ملی درێژە بمانەوە بە تصریح بە صریحی برین کاکە ملی درێژە دەرێن کاکە طويلة العنق. باشا أو شبهنا جيدها بجيد الغزال. يا كاكا قلت ما كاكا جيد ملي دلي ملي أويه. چیا؟ مامزیە مامز ملی درێژ و جوانەوە نییە؟ باش. ئەو یان بە تەشبیه دێری یان بە تصریح دێنین بەس نا نە بە تەشبیه هینام نە بە تصریح هینام. چم کرد؟ ولكن إذا أردنا ما هو أبلغ من هذا. كل لا تشبيهكش لا تصريحكش بلغتتيا وأعمق. زور بقولتي فزعنا إلى أسلوب الكلام. فزعنا أنت؟ فزع. بناما برجع. هراتي لبو أسلوب الكناية. فنقول في هذا المعنى كناية. لو معناه بكناية بكارين هي بعيدة مهوى القرطي. باشا ضلين أو كان ليدودا كاني أي أن الحلة الحلي الذي يكون في أذنها متدليا يجد مسافة واسعة بينه وبين كتفها. لو أو حلي جواركاني كلا جواركاني لملي لجويدك ومسافة زور هي لجري لجر كتف شاندا لطول عنقها لبر درجة ملي. وهذا بلا شك أبلغ من التصريح. أو ببيشك ببيجمان زور بالاختراع لا تصريح دا. وكذلك قولهم هو كثير الرماد كخول من شزور فهو كناية عن الكرم ولكنه بطرق بعيدة. بلا وروايش كناية لسر كرم الرزداري إنسان كالرقاش ينتقل فيها الذهن من معنى إلى المعنى والذهن لمعناك ودس معناك كثير الرماد. ما خول ماشي زور خول ماشي زور ها ينتقل ينتقل يعني أجري زور كتو أجري زور كتو يعني يعني شيء لنا يعني شيء لنا يعني زور يعني يعني ميواني زور هاتيه. بزانه ينتقل الذهن من معنى إلى معنى. لمعناه نقل بلا معنى أشياء. ذكواتا فإن كثرة الرماد دليل على كثرة ما يطبخ والذهن يربط بين هذا وبين كثرة الضيوف. لو الذهن الربط بين الزور الشيولينان وبين زور ميوان دكا وينتقل سريعا. مثلا كابرا دري والله غازي زور سر دكا سر بلو سر لما جاء هاي سريعا إلى المقصود. لو الذهن بسريعي دستسر مقصودك وما بستا دورك. وهو كثرة الجود كزوري جود جوديا بخشينا جوادة عندنا كابرا جوادة باشا. ومن جميل الكنايات أو هم إيه ومن جميل الكنايات العامية خلص إلى عامي دلي كنايات جوان بكارين قولهم عن الطعام اللذيذ. قسنا كانت لباري خوارنشي خۆش و دەرێت تأكل أصابعك بعده. لە دەستەکانی خۆتی لە دوای خواردنەکە لەگەر دەخۆی لە دوای دەخۆی. فإنه يلزم منه لعق الأصابع. وا لازم دەکا کە پەنجەکانت بخۆی لۆ لە خواردنەکەی تێر نەبوو ئەوەندە خۆشە. وعدم الشبع منه. تێر نەبووی لەگەر لحلاوته لا لكفايته. باشە لەبەر ئەوەندەی خواردنەکە کە خۆشە. عادی لعق لعقە یعنی ئەوها خواردی بەس خواردنی پەنجەیانی وەکو لێسینەوە. ويجزم من ذلك. باشە أنه في غاية اللذة والطعم. چی مەبەستمان پێ تەفسیری بە لەوازم وەچی گوتمان تەفسیرەکی بە لەوازم لە بۆ قسەی بکەین کە چییە کە درێن پەنجە لەگەریە خۆی لە دوای لازمی ئەوەی کە چیە یعنی خواردنەکە خۆشە شەرت نییە شەرتە ئەتوو لە دوای خواردنەکە پەنجەت بلێسیەوە لەوانەیە هەر بە کەوچک خواردبیتت ئەسڵەن وایە بەڵام ئایا ناکرێ پەنجەت لەگەری بلێسیەوە؟ دەکرێ ها دەکەواتە مەعنا نزیکەکە کە دەڵێ پەنجەت لەگەری دەخۆی یان پەنجەت لە دوای دەخۆی بەڵێ دەکرێ ئەمن وەچی سپێ دەڵێن مەندی و ئەوانە ئەها بەدەستی بیخۆم ئێتخوا مەندی بە کەوت چی دەخورێ؟ ئەوە ئافەریم مکنا منه مکنا عنه. مکنا منه وەکە کامەیە؟ پەنجە لێستنەوەکەیە مەعنا نزیکەکەیە. مکنا عنه وەکە چییە؟ لەزەتەکە و حەلاوەتەکەیتی کە مەبەستمان پێی ئەوەندە خۆشە. باشە؟ ئەوەیە. ئاها لێ دەکرێ کابرا پەنجەی بلێستەوە دەشکرێ ئەسان بە کەوچی خواری بەس ئەوەندە خۆشە دەرێ پەنجە لەگەری خۆی. وها غاتر باشە با بینە سەر ومن أحسن ما سمعت في الكداة قولهم عمن لا يصلي ولا يسجد. دەرێ خۆ جوانترین شت کە بیستبیتم لە کینایدا لەبارەی کەسێک نە سوزدەی دەبا نە نوێژێ دەکا عفیف الجبهە نیچەوان پاکە ئەوە دوای نیچەوان پاکە دوی سوزدەی نابا. باشە کەسێک تۆز پێ نەکەتیە. وەچی خۆمان دەرێ عەقلی چییە؟ دەرێ عەقلی 0 کیلۆمەترە. یعنی عەقلی زۆر نوێ. یعنی چی؟ مەبەستی چی عەقلی نوێ؟ یعنی ئیشی پێ نەگرە. باشە دەکاتەوە مەدح نییە ئەوە خۆ صفر نییە قەسفە. دەکاتە کە دەڵێن عەفیف الجبهە نیچەوان پاکە مەبەستمان پێ ئەوەیە کە کابرایەکی نوێژنەکەرە ئەی لا تقع جبهته على الأرض لأنه لا يسجد. نیچەوانی بە عەربی ناکەی لە نوێژە ناکە لۆیە عەفیفە. باشە ومن جميع الجميع الجميل الكنايات قول الشعرية ئەوەیە سپێ دەڵێن زیادی عجەممان هەیە شاعیرەکە هەرچانە بوو ناوی منیشی تێداوی باوە نییە. زياد العجم دەڵێت إن المر أتوى السماحة والندى في قبة ضربت على ابن الحشرج. دەڵێ مروءەت پیاوەتی سەماحەت لێخۆشبوون نەدا نەدا خۆی یەک لەوکان چییە؟ قەتر نەدا. ئەگوتمە قەتر نەدایان شەونم. ئەها کە بەیانیان هەڵدەستی بارانیش نەبارێ کڵایەکان دنک دنکی ئاویان لە چاردەوریانە ئەو قەتری نەدا. ئەمە نەدا لێرە مەبەستی پێ چییە؟ مەبەستی پێکەڕەم و بەخشین و بابەتانەیە. عەتاء باشە مەبەستی پێکەڕم و عەتاء کاکە مروءەت و پیاوەتی و سەماحەت و نەدا و عەتاء و کەڕەم چیە؟ فی قوبەتین. ئەوانە لە قوبەتە چیدان؟ لە قوبەتە چیدان؟ گومەت. ئەندێک پێ دەین گومەت وەنیە قوبەت. یان لە خەیمە چی با بڵێین؟ ئێ؟ في قبة ضرب على ابن الحشرج. ابن الحشرج كموصوفەکەیە ئەوها ئەو لەناو گومەتە چی دانەوانە گومەتەکە لەسەر سەریتی. باشە؟ ئەو گومەتە کەتیتە سەر سەری لەسەر سەری تووە. یعنی چ؟ ئەو هەموو سیفەتی ئەوە یعنی ئەو ناو قوبەیکە و کابرای لەسەر لە ناوی تیری هەموو سیفەتی ئەوە لە ناو گومەتەکەیدا یعنی لە کەر نمایان لەویۆ هەردەستی لە بەسەری دادەباری کوی لێک دەدێ و لێکدەوە. زۆر معنایەکەی بەقوترە. باشە؟ دەکەواتە ئەوە طبعا چ جۆرە کینایەتەکە؟ کینایەتی نسبەیە مەوصوفە یان صفەیە؟ صفەتەکە مروءەت و سەماحەت و نەدا. دیارە یان نا؟ دیارە. مەوصوفەکە ابن الحشرە دیارە یان نا؟ دیارە. دەکەواتە کامەیە؟ صفە و مەوصوف دیار بی. و ئایا صفەتەکەی متعلق کردیە بە متعلقەکی کابرای؟ کە خۆ نەیگۆتێ کابرا کابرا مروءەت و سەماحەت و نەدای هەیە. نا دەرێ چییە؟ لەناو قوبەتەکیدا قوبەتەکە لەسەرویە. متعلقە بە شتێک بە مەوصوفەکەی دەکاتە نسبەیە عن نسبە. باشە؟ ئەوە لەلایەک دەکەواتە ئەوە جۆرە ئەو جۆرە کینایی نسبەیە. ئەمما ئەوەی کە صفەتەکە دیار نەبوو وەکی گوتمان کەثیر الرماد ئەوە چییە؟ ئەوە عن صفەیە. صفەتەکەی کە دەرین کاکە کابرا بە جوودە بە کەڕەمە کەڕەم و جوودم باز نەکردیا دەڵێم خۆڵەمێشی زۆرە ئەوە عن صفەیە. عن موصوفیش دين آخرين نمونەتان پێدم آخری. أراد الشاعر أن يثبت هذه الصفات للممدوح لكنه لم يصرح بذلك. وستي سي أو صفتان لبو كابراي ممدوح وصف كراو. ثابت کە بەڵام بە صریحی باسی نەکرد بل اثبتها في اسلوب کنایة بدیع بەڵکو بە ئوسلوبەکی بەدیع کە بەو ئوسلوبە بەدیعە بەو کینایەتە ثابتی کردی و باسی کردیە فجعلها في قبة قد ضربت على ابن الحشرج. ئەو صفەتانە هەموو لە قوبەتەکەی کۆبووتەوە کە بەسەر بەسەر ابن حشرجدا حتى لكأنها جسده كله. كأنما کاکەوە هەر جەستەی ئەوە هەموویتی. باشە؟ ئەوە هەموو جەستەی ئەوە هەموو جەستەی ئەو کابرای مڕەت و سەماحەت و نەدایە. باشە وەکە قول الآخر وەروەها شاعری کە دەڵێ نازەمەجاوەیی ئەحمەد شەوقیە هی متنبیە اليمن يتبع ظله والمجد يمشي في ركابه. اليمن يتبع ظله نازم الله أعلم أحمد شوقي أنه اليمن يتبع ظله. يمن يعني اليمن والبركة. كما عاد الله علينا وعليكم العيد باليمن والخير والبركات. فاليمن يعني الخير والبركة. كاك خير وبركة كردواري قلت خير وبركة يتبع ظله. بدو كتيا؟ بدو سيبري وكابراي كتيا. والمجد يمشي في ركابه. مجد شكوش للركاب. ركاب يعني تي ها؟ الركاب يعني كأنما جيش كأنما مثلا دڕۆم کۆمەڵە خەڵکێک لە پشتم دەڕۆن. لە پشتی وی مەجد و شکۆ لە پشتی وی دەڕوا لە جێشی ویە لە جەماعەتی ویە. باشە؟ لێرەدا ئاش دووبارە. سیفە و مەوسوفەکە دیاریان نا. صفەتەکە کە یومنە. کە مەجدە. باس باس کرا یان نا صفەتەکە بە صەریحی؟ بەڵێ صفەتەکە هەیە. مەوسوفەکە؟ باشە ئەو هو ظل. بالضبط کەسەکەیە. والمجد يمشك في ركابه. تەواوە. ئه دوایە صفە مەوسوفەکەمان دیارە. صفەتەکە لازم کرا با بڵێ متعلق کرا بە شتێکی مەوسوفەکەی؟ بەڵێ. سێبەری مەوسوفەکەی. سێبەر دەرێ یومنەکە تابعی سێبەری مەوسوفەکەیە. دەکەواتە متعلقە بشيء من الموصوف أو لا؟ بەڵێ. سەوەسفەکەم کردیە نەم کردیە نەم گوتێ کابرا بە خێر و بەرەکەتە. نا دەرێم خێر و بەرەکەت بە سێبەریەوە. ئێ سێبەر شتێک نییە متعلق نییە بە مەوسوفەکەی؟ باشە. خێر و بەرەکەتیش بەس لەگەڵ سێبەرەکەیە. لەگەڵ سێبەری دێو دەڕوا. والمجد يمشي في ركابه. الركابك بشك بشك من مثلا ونيا كهي من الركابي من جيشي من جماعة من. كابراج بشك لجماعتكم. باشە دەکەواتە لێرەدا وەصفە نسب الصفة لو يدرين عن نسبة. نسب نسب أو ممكن يعني دا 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 داك ما بالي تي نسبة مكرديا باشا. تسم كرديا نسبنا الصفة إلى متعلق بالموصوف إلى شيء إلى ما هو متعلق بالموصوف. باشا. ئەو سیفەتەمان منسوب کردیە لە بۆ شتە کە پەیوەستە بە مەوسوفەکەیەوە نەک بە خودی مەوسوفەکە. باشە؟ لێرەداوە دووبارە ئەو شعرش چییە؟ کینایی سفە و مەوسوفیان نسبەیە؟ نسبەیە. ئەدی کینایی مەوسوف کینایی مەوسوفم کەم باس کرد. کینایی مەوسوف کە خوا دەفەرمێ ولا تكن كصاحب الحوت. صاحب الحوت. ولا تكن ولا تكن بە پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمیان بە ما دەفەرمێت ولا تكن كصاحب الحوت. أو كصاحب الحوت. باشا پرسیارەکە صاحب الحوت چییە؟ يونس عليه السلام. باشە ناوی کەسەکە هینا؟ نەخێر مەوسوفەکەی هینا؟ نەمانگۆ کینا عن مەوسوف عفوا صفەتەکەی هینا ببوورە. باشە کە حوتەکە خواردی خاوەن حوتەکە دەڵێ وەکو خاوەن حوتەکە مەبە. کنایە عن موصوف موصوفەکە نەهێنا لە جیاتی موصوفەکەی هینا کە یونسە. لێری فەرمووە لا تكن كيونس كصاحب الحوت. باشە؟ ئەو لەلایەک. ئەوە لەلایەک. مەسەلەن یانەوە تەبرێم کەلیم الله. کەلیم الله چێە؟ کینایەتە لەبارەی چێوە؟ موسى عليه السلام. لەبەرەوەی مەوسوفەکەم نەینایە کینایەتە لەبارەی مەوسوف لە زیاتی مەوسوفەکەی نایتم کە موسایە کەلیم الله کە صفەتەکەی قسەی لەگەڵ خوای کردیە مباشرەتەن. ئەوەش نمونەی ئەوە کینایی مەوسوف نییە؟ بەس زیاتر کینایی چێ زیاتر مەشهورە؟ کنایە عن صفة. کنایە عن صفة لە عەرەبیدا زیاتر مەشهورە. ئەو جا کنایە عن موصوف کنایەی نسبەش زۆر بەقوەتە. زۆر بەقوەتە. باشە؟ ئەویان زۆرە بەس ئەو زۆر بەقوەتە ئەویان هەندێک کەمترە. آخر نمونەمان کۆتای پێدەین لە قورئانێدا کنایة عن صفة. كخوا دەفەرمێت فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي. أحدا ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا. ونیە؟ کە کابرا کە دەستە ناو مەبەستی پێ ئەوەیە سوڕەتی کەفە نییە کە ئەصحاب جەنەتین کە کابرا بەهشتەکەی هەیە و باخەکەی هەیە وە دەڵێ کابرا دەرێ کاکە کورە تەقوای خوای بکە کورە شکرانەی خوای بکەوە نییە دوایە بەهشتەکە و باخەکە هیچی لێ دێ؟ لە ناو دەچی تەواو بە تەواوەتی لە ناو دەچی دەچێ فأصبح چی لێ دێ کابرا؟ فأصبح يقلب كفيه يقلب كفيه یعنی چێ؟ يقلب یعنی قلب دەکا چی قلب دەکا؟ چ قلب دەکا؟ کەف کەف چییە؟ يقلب كفيه قلب چییە؟ کەف چییە عفوا؟ کەف دەستە باشە لێم دێن كفوف یان کەف بڕۆ ئەوم لە بۆ دەبینە باشە چەف ئەمە دەین چەف چەف لە چی هاتێ؟ کەف كفوف باشە دەستەوانە دەڵێ دەستەکانی قەلب دەکا مەبەستی پێ چییە دەستی ئەوها لێ دەکا ها مەبەست پێ چییە؟ لە هیچە هەی چاوم کۆرە بی هەی دەستم دەستێ ها دەستی قەلب دەکا کەفەکانی قەلب دەکا کنایە عن چێ عن الندم پەشیمانی لەبارەی خوا بفەرمێ فأصبح نادما کابرا بووە نادم دەفەرمێ چێ فأصبح فأصبح یقلب ئەوە دووبارە چی گرتەوە؟ کفیه جنەکەی گرتەوە. باشە فأصبح يقلب كفيه علمی بەیانم تەواو کرد کەیف خۆتی بە هەر جنی بگرن ئێ فأصبح يقلب كفيه دەستەکانی هەرەها قەلب دەکا دەکەواتە لێرەدا چییە؟ کنایەتە چێ؟ کنایەتە عەنی نەدەم بەڵام ئایا پرسیارەکە لێردا وەیە دەکرێ بەڕاستی دەستی قەلب بکا یان ناوها بکا؟ دەکرێ یان نا؟ دەکرێ. یەعنی مەعنا نزیکەکە، ئەسڵیەکە، حەقیقیەکە مومکینە، بەڵام مەبەستمان پێ چیە؟ مەعنا دوورەکە وەنیە؟ پەشیمانیەکەیە. باشە کنایە عن صفە کە ئەویش مەبەستەکەیە. لێ لە کۆتایی دووبارەی دەکەینەوە کە دەکرێت تەفسیر بە کینایە بکرێ لەبەرئەوەی کینایە لەوازمە. تەفسیر کردن بە لەوازمیش جائزە لۆیە کە دەڵێین الرحمن علی العرش استوی کنایە عن ماذا وەکو سید قطب دەفەرمێ دەڵێت کنایە عن القدرة والسيطرة لەبەرەوەی دەرێ کنایەتە کنایەتی چییە؟ الرحمن علی العرش استوى کنایەتی قوت و سەیتەرەتە ئەسڵەکەش نەفی ناکرێ لۆیە کە ئەتو دەڵێی کینایەتە ئاساییە لۆ کە دەڵێی کینایەتە ئەسڵەکە نەفی ناکرێ ئەهلی سەلەف لەگەڵ دان ئاگەدار بە یعنی لۆیە ئاساییە کە ئەگەر بێت و ئەوەی هەر دەربینم ئاها لۆیە ئەگەر بێت و مەسەلەن بڵێم کاکە يد الله فوق أيديهم باشە يد الله فوق أيديهم دەستی خوا لەسەر دەستیانە کنایة عن ماذا؟ ها کنایەتە لەبارەی چیەوە؟ عن قدرە و یارمەتی و معاوەنە و نییە ئەوەیە بەڵێ تەواوە ئەوە لەوازمەکەیە بەس ئەسلەکەی کە معنا نزیکەکەی نەفی دەکرێ هەر ناکرێ نەفی بکرێ بەڵێ ئەویش بەڵام خوا وەچی گوتمان خوا کاتی ئەو سیفەتانە دەینی تەنها لە بۆت پێ نییە کە برێ وڵی خوا یەدی هەیە خوا لەسەر عەڕش ئیستیوای کردیە وەنیە؟ تەنها مەبەست بەوەندەیە؟ نا کاکە مەبەست پێ لەوازمی سیفەتەکەیتی کە قودرێ سەیتەڕەیە کە پشتگیری مسوڵمانانە کە ئەوهایە کە ئەوها کە ئەوها لەوازمەکەیە باشە کە زیاتر مەبەستە بەڵام نەفی ئەوەش بە هیچ شێوەک ناکرێ و ئەسڵەن نە تەعتیل دەکرێ نە تەشبیه دەکرێ نە هیچی لێ دەکرێ بەڵام زیاتر دەکرێ ئەمە مەبەستەکە پێ کینایەتەکە بی و لازمەکە بی لێرش دێنە کۆتایی با دایبخەین دێنە کۆتایی علمی بەیان تاوەکو علمی بەدیع بە یەکتر شاد دەبینەوە ان شاء الله چاوەڕێمان بن السلام علیکم. Oh.